لبردم پروژه کپیتال تاورم لرگای هولیر با عرکه دیاره و پروژه ها وکو دیان پروژه تری نشته زیبون لهولیر گرفتی که ده هیا استا هاو باشکانی لیره لبردم پروژه که گرد بونه تو بلام امن دمی اماجه باب کم پیش اوی باسی اوان بکم دیاره لیان سکویریتی او پروژه رگا به ایمان درابسینه ناو پروژه که هرچنده زور به زوری کنالکانی تر رومالی خویان کرد بنها تنها این آرتیان رگانه ده بچیت ناو پروژه که پیم پوشت لگل کاغداری اقصب کم که لو پروژه هم بشداره هم بناوی اوانی کلیره نا نشتجه بونه یان پروژه یان کریه یان شوقه یان کریه قصد دکاتن بله او چنده من جاره گرده بونه و کاری گرده بونه و کتان چیه گرده بونه و ایما با دوا کرنه دوای دروس کرنه یا خود اسپی کرنه و ای کار لپروژه که دکین و دوا کارین لحکمت ایرمی کردستان که پیدا تونه با پروژه کپیتال تاور بکات نو کارکانی زیب زیب کری و کلی رادستی کریانه نمکری دریادم پیم بلای بری چند پار خوراو اوانی کلیرن او پاری چند که بردرای او دیار نمای رجه چی دیاری کراو نیه تا استابلین او اندارکم نا توانی چکا ولی اینی پیمیندار یا خود کسی چی مختص با بابتا ده توانی بری تیتو یا خود ورگرتنی رجه پارک دیاری بکت بلن او تاورت زیادر لنوسط و پینسط و نوهت یکی نشتا زیبون لخود اگری هر هموی پاری دایا یعنی اگری هر یه چی دفتر چی دابی 500 دفتر زیادر دکاتن بیز گلوی هنده چیان دستی دو دستی سیشی کردیا خوی رجه که رجه 595 یکی نشتا زیبون زیادر لو رجه فروشاوا بشوازی کاش پارک ورجیراوا بلان ملامان که ده تیتوی پروژه که شه بلان بده خواه تیتوی پروژه که کم تره لو پاره که ورجیره ده گوتره نهو مکانی سر وش که درست نکره نهو می هوایی فروشه و او تا چند راسته خوی بزبط او دبی لعنی مختص لعنی پیوندی در بابابتا زانیاری ایو چون چه من زانیاری زورم لسه پروژه هیا دمی قصه لسر بکن لوی لعنی پیوندی داری ایشی لسه بکن خوی وکو آگه دارن 595 یکی نشته زیبونه ئەوەی کە فرۆشە بە شێوازی نەقەد فرۆشە ئیتر داواکاری ئێمەوەیە کە پرۆژەکە تەواو بکری کلیل ڕادەستی کرێرانم بکرێتن بینەران عەزیان لە زانیاری زیاترە لەوەی بزانن مەسەلەن دەڵێن هەندە شوقە هەیە 4000 کراو فرۆشایە خۆی دووبارە بوونەوە دەستی دوو سێشی تێدای بداخەوە بێجگەلەوەی ئەو پرۆژەیە کە موساتعی 20 ساڵە ڕەگەزەکەشی گۆڕایە لە ئوتێل بووە ئەو پرۆژەیە بۆ ئوتێل وەرگیرایە کەچی دوایە کرایتە پرۆژەی نیشتە زێبوون ئەوە تا چەند ڕاستە ڕەگەزی پرۆژەکە بازرگانی و گەشتیاریە بازرگانی و گەشتیاری دەکا ئوتێل بەخۆی بەپێی یاساکانی وەبەرهێنان خۆی پێویستە لایەنی پەیوەندە جوابی ئەو پرسیارە بداتەوە بەڵام کە کڕین و فرۆشتنی تێدا کرێ بە شێوازی یاسایی دەتوانرێ بگۆڕدرێ ڕەگەزەکەی بەشێک لەوانەی کە لەو پرۆژەیە بەشدارن دەڵێن زۆربەی زۆری ئەوانەی خۆپیشاندان و گربونەوە دەکەن عەقاراتیان هەیە دەڵێن ئەوان چەند شوقەیەکیان کڕیە زەرەرمەندی یەکەم ئەوانن نەک هاوڵاتیان خۆی ئەمن عەقاراتم هەیە و تاکە عەقاراتم کە ناو پرۆژەکە کڕین و فرۆشتنم تێدا کردووە و خۆشم لاماکە دەخاوانی یەکەی نیشتە زێبوونم لەو پرۆژەیە بەڵام داواکاریەکە داواکاریەکی گشتییە یعنی هیشتە چی شەخسی نییە کە من داوا بکەم داواکاری ئەگەر پرۆژەکە جێبەجێ بکرێتن یاخۆ بدرێتە وەبەرهێنەری نوێ پرۆسەکە و کارەکان خێراتر بکرێتن بۆی خاوەنی ڕاستەقینەکەی دەبێ وەڵامی لانی پەیوەندیدار وەربگری پێم وایە کۆمپانیای جێبەجێکار دەبێت بێتن کارەکانی بکاتن ئەوەش پێویستە لەسەر حکومەتی هەرێمی کوردستان کە کارەکانی یاخود ڕێکارەکانی لەسەر جێبەجێ بکاتن و بۆی پرۆژەکە جێبەجێ بکرێت زۆر سپاس من دەمەوێ هەندە زانیاری بخەمە ڕوو سەبارەت بەو پرۆژەیە هەرچەندە وتەبێژی ئەو کەسانەی کە بەشدارن لەو پرۆژە قسەی تەواویان نەکرد ئەو پرۆژەیە ڕەگەزەکەی گۆڕایە سەرەتا زەویەکە بۆ ئوتێل وەرگیرایە دوای خاوەنەکەی ڕەگەزەکەی گۆڕیە کردیتە پرۆژەی نیشتە زێبوون بەخۆی دەبێ 16 نهۆم بیتن کەچی تەقریبەن 22 نهۆم دروست کرایە بێت گەلەوەی هەر شوقەیەکیش زیاتر لە دوو دەستەك و دوو دەست و سێ دەست کراو فرۆشایە خاوەنی ڕاستەقینەی دەڵێن لە وڵاتێکی دراوسێ بەهۆی ئەوەی بڕێک پارەی رابووە هەڵاتیە جیرایە دەجیر کرایە درایتە کەسێکی تر ئەویش بڕیار بۆ چاچی بکاتن یان تەواوی بکە ئەویش تەواوی نەکردیە ئەوە چەند جارێکە لێرە گرد دەبنەوە بەڵام هەتا ئێستا هیچ ئەنجامێک یان هیچ وەڵامێکیان لەلایەن دەستەوە بەرێنان دەست ناکەوێتن دەگەڕێنە وڵات